گنجێکی سلێمانی بەهۆی خۆشەویستی زۆری بۆ کریستیانۆ ڕۆنالدۆی ئەستێرەی هەڵبژاردەی پرتوگال و یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی توانیوێتی تا ڕادەیەکی زۆر شێوە و ڕوخساری خۆی لە هێرشبەرە پرتوگالەکە نزیک بکاتەوە و لە ئێستاشدا بەشێکی زۆری هەوادارانی وەرزشی شاری سلێمانی بە لێکچووەکەی ئەو ئەستێرەی ڕیاڵ مەدرید ناوزەدی دەکەن. زۆر خولێ ئەوە بووم وکو ئەو یارزانە بەمەوە حەزمەکرد وەکو ئەو یاری بکەم. بەڕاستی لە تیڤی و تەلەڤیزۆن ئەمبینی کە یاری ئەکرد شێوازی حەزم بە شێوازی یاریکردنی بوو و ماڵەوە زۆر پشتگیریان کردم. پێیان وتم تۆ شێوەی ئەو وتیایە هەوڵ بە کە لەوە چیت هەوڵ بە وەکو ئەو بیت. بەهۆی لێکچوونی شێوە و ڕوخساری بە ڕۆنالدۆ وردە وردە ناوبانگی ڕێکەوت لە گەورەبووندایە. ئەو خۆی دەڵێت کە بە شەقامەکاندا گوزەر دەکات، خەڵچێکی زۆر سەرنجی دەدەن و هەندێک جاریش بە کریز بانگی دەکەن. تەنانەت لە هەندێک شوێن داوای لێ دەکرێت کە وێنەیان لەگەڵ بگرن. هاوڕێکانیشی شانازی پێوە دەکەن و داوا دەکەن فاڵپشتی لێ بکرێت. هیوادارم وەکو هاوڕێیەکی ئەویست وەکو لیۆنێل میسی ئێران سەرکەوێت، خەڵک پشتگیری بکات، نەوەک بڵێن ئەم کوڕەپۆزایە و لاساری کریستیانۆ ڕۆنالدۆ دەکاتەوە، بەڵکو بێ بە شانازیە بە وڵاتەکەمان و کریستیانۆ شانازی پێوە بکات. ڕێکەوت نیهات کە لە ناو خەڵکدا بە کریستیانۆ ڕێکەوت ناسراوە. ئەوە ڕادەگەیەنێت لەلایەن ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان و هەوادارانی وەرزشی تۆپی پێ پشتگیری لێ دەکرێت. دەژڵێت هەیە ڕەخنەم لێ دەگرێت و بە کەسێکی لە خۆبایم دەزانن، بەڵام من گوێ بەوە نادەم. ڕۆنالدۆکەی کوردستانیش هیوادارە ڕۆژێک بێت لە نزیکەوە کریستیانۆ ڕۆنالدۆی ڕاستەقینە ببینێت. هەنێ خەڵک پشتگیری مەکەن و هەنێک ڕاستە هەن ڕەخنەگرن، بەزم جلۆخ ڕەخنانە ناگرم. بە ناواتم ئەوەیە بگەم بۆ یاریزانە گەورە و حەزەکەم بگەم ئاستی ئەو یاریزانە و لە نزیکەوە ببینم. لە ئێستادا ڕێکەوت ڕۆژانە لەگەڵ ڕاهێنەرەکەی لە هۆڵێکی لەشجوانی سەرگەرمی مەشقوو ڕاهێنانە تاوەکو پارێزگاری لە لەشڕێشی خۆی بکات و بتوانێت شێوەی جەستەیی وەک ڕۆنالدۆ بهێڵێتەوە. هەتا لە ستایدەکانیان، لە جلدەبەرکردنەکانیان، لە سەرچاکردنیا، هەتا ئەتوانم بڵێم لە نانخواردنیشیا تەسەورەکەی ئەشقی کریسیتیایە. ڕێکەوت نیهاد محەممەدی 20 ساڵان بەهۆی لێکچوونی لە کریستیانۆ و لەش ڕێکێکی خەریکی کاری فاشۆنە و کاری فاشۆن بۆ کۆمپانیایەکی کەرتی تایبەت ئەنجام دەدات. یادگار محەممەد، کوردستان 24، سلێمانی.